سڵاوتان لێبێت لە بەرنامەیەکی نوێی دانپێداناندا دێینەوە خزمەت ئێوەی خۆشەویست و ئازیز لە کەناڵە جوانەکەی دیمەن تیڤی چەند بابەتێکمان بۆ ئامادە کردوون ئەمجارە بابەتی یەکەمیان تۆزێک غەریبە غەریب و عەجیبە ئەوە نییە ئەوە نیوەی منە ئەخر تۆ زەلامت دیوە لەگەڵ خۆیا قسە بکات؟ من لەبەر ئاوێنەیا بینیمە بەڵام غەیری ئێوە نەمبینیوە. چۆن؟ ئێ باشە زەلامت دیتێ لەگەڵ خۆی قسەی بکا؟ ئا ئا لەوەیا مەوجودە ئێستا حالیەن لەمنا هەیە ئێستا بۆ نمونە ئەم دیمەنەی کە ئێستا ئەیبینن نیوەی شەڕە و نیوەی خێرە جا من ئەمەوێ ئەو نیوە خێرە بەسەر شەڕەکەیا زاڵ بێت و ئیشەڵا شەڕ نەمێنێت. ئەخە کوو کوو دە تێم بگەینە. ئەی جا من ئەکرێ ئێستا هەمووی بۆ شەرع کەم دە خۆ فەرموو سەیری دیمەنەکە ببینە. باشە کاکە حازری. بەڵێ بەڵێ. ئەکشن. جديدا يمكنها من فرض عقوبات على ئۆهۆ ئیخبار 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 نەبڕایەوە هەر هەموویم لەبەرە وەڵا ئێستا ئیمتیحانم تیا بکەیت سەد لە سەدی هێنم لای بە. ئەوە چیە؟ ئەوە ئەحمەد ڕەوفە؟ ئەو دەمانچەیە چێکا بە دەسیەوە. ئێستا گەر بە پێوە خۆم بکوژم ئەترسم بکەوم و عەزێتم بگا. کەت نەنێتەوە خۆی نەکوژێ. ئاوا بیتەقێنم بە کەڵک نایە کاکیلەم هەموو ئەشکێت. ئاواش ئەوە چیە ئەو دەمانچەیە بە دەستەوە نیازێ چیە؟ خۆ دەکوژی؟ ئەوە دیسان تۆی؟ نەسیحەتی کەس وەرناگرم تەواو بڕیارێکە ویاومە و خۆم ئەکوژم. نەکەی خۆ نەکوژی ئامان. بڕیارێکە ویاومە و خۆم ئەکوژم تەواو یا. نەکەی تەواوی نەکەی نەڵێستێ ها بێ عەقڵ خۆت نەکوژیت گەمژە یەک نەسیحەتێ ئەکەم تر لە ژیانما نەسیحەتی تر ناکەم بەس گوێم لێ بگرە باشە پێم بڵێ بۆ خۆ دەکوژی بەس تێم گەیەنە. کاکە بێزارم لەم ژیانە ئەمەوێ سەیارەکەم بگۆڕم بە بەرزتر خانوەکەم بکەم بە ڤێلایەک کەس نەیبێت قەناعەتم بەم ژیانە نەماوە ئەمەوێ خۆم بکوژم. نەکەی نەکەی خۆ کەر نەکەی ها ئەحا خۆ کەر نەکەی زەلام هەیە خۆی کوشتبێت وەعدت ئەیەمێ ئەمە ئەخیر نەسیحەتە ئەم جارە خۆ مەکوژە بەس گوێم لێ بگرە یەک نەسیحەتێ ئەکەم و تەواو. چیە دیسان بە درۆ ڕامەگری ها؟ مەسەلە درۆ نیە کەرانی عاقڵانی بەس تۆ ئەم جارە گوێم لێ بگرە نەسیحەتەکەم ئیستفادە لێکەی ها. باشە دەی فەرموو چی بکەم؟ ئاها ئەمە قسەیە بڕۆ سەر شەقامێکی گشتی ئێستا خۆم تێدەگەیەنم دە بڕۆ دەی. باشە بەڵام دەمانچەکەش لەگەڵ خۆم ئەبەم ها. جا من ئێستا بەم دەمانچەیە و پۆلیس بمبینێ دەمانچەکەشم لێ سەنێ نایەڵ خۆم بکوژم با بیشارمەوە ئینجا با بڕۆم بزانم کام شارعە ئەبێت. کاکە وە هاتمە شەقامەکە ئێسە بچم بۆ کوێ؟ بە دەستی چەپا بڕۆ ناوەوە. ئەی کاکە ئێسە چی بکەم وا هاتم ڕاوەستام. باشە لە دەست هەر ڕاستە کابرایەکی گوڵ فرۆشی لێیە دانیشتوە گوڵ ئەفرۆشێ؟ شێتێ کردم با وەڵا ئەوە داماوێکە لێیا گوڵ ئەفرۆشێت. ئێوە نزیکی بوومەوە ئێستا چی پێ بڵێم؟ چاوە ڕاستەکەم کاک ئەحمۆی جان پێی بڵێ بڵێ تۆ خێزانداری چەند مناڵە هەیە ئەم کەسابەتە و ڕۆژی چەند پەیاکەیت مورتاحی. ئەرێ تۆ زۆر سەی من تەسکەرەی بۆ دەرەکەم. دە تۆ بڕۆ لای بە قسەی من بکە. باش باش. کاکی گوڵ فرۆش بە ڕوخسەت تایەرێیت بە یارمەتی خۆت. سلام علیکم. ئەوە سەلامم لێ کرد ئێ. تۆ ئەگەر خۆم نەبوویتایە پێم ئەوتی گەمژە. دە پێی بڵێ. کاکە خێرە چیت لە من دەوێ؟ وەڵایی حەزم کرد بزانم جەنابت ڕۆژی چەنت دەست ئەکەوێ؟ وەڵاهی دەیە و پانزەیە و ئاوا. 10,000؟ ئا. ئەی ماڵ و مناڵت هەیە؟ دوو کوڕ و دوو کچم هەیە. مناڵەکانیش یارمەتی دەیەن؟ نەوەڵا هەر یەکەو چۆتە ڕێگا و جێگای خۆی و تەواو نە بەخوا نەوەڵاهی هاوکاریم ناکەن هیچ. ئەی خێزانت؟ خێزانم؟ بەڵێ. وەڵاهی بەداخەوە خێزانم ئەمری خوای کردووە. ئا ئەی بۆ ژنە نەهێناوەتەوە؟ کاکە بەخوا هەموو ژنێ بە گوڵفرۆشێ ڕازی نابێ نە بەخوا. سەیرم لێیە ئەی چۆن ماوی چۆن خۆتێ نەجات نایەوە چۆن خۆتێ نەکوشتووە؟ بۆچی خۆم بکوژم کاکە لەبەر چی؟ چۆن لەبەر چی بابە تۆ ئەوە ژیانە هەتا هەت تاڵایی و هەمووی نەگبەتیە ژیانێ. وەڵڵاهی ژیانم زۆر زۆر خۆشە و زۆر زۆریش مورتاحم و زۆر زۆریش دڵم خۆشە لە خوا بەزیاد بێ شوکر بۆ خوای گەورە. وەڵڵاهی من زۆر تەعەجوب ماوم سەرم سوڕماوە چۆن تا ئێستا خۆتێ نەکوشتووە. کاکە ئیشەکەت هەر ئەوە نەبوو من ئیشم هەیە ئەڕۆم. بۆ کوێ؟ چەپکێ گوڵ ئەبەم بۆ خۆشەویستەکەم. ئەی ئێستا تۆ نەوت خێزانم مردووە؟ چەپکێ گوڵ ئەبەم لەسەر قەبری خۆشەویستەکەم دەی ژنەکەم خێزانەکەم دایەنێم تێگەشتی لەبەرئەوە لەوەوە فێری سەبر و ئارامی و تەحەمول و خۆڕاگری بووم خواحافیز. تێم بگەیەنە بزانم بۆ گریت. بەزەیم بەو پیاوە زۆر هاتەوە ژیانی زۆر زۆر ناخۆشە تۆ سەیری کە ئەو خێزانی نییە مردووە من خێزانم هەیە مناڵەکانی یارمەتی نایە مناڵەکانم لەگەڵ خۆمن خانوم هەیە ئەو نیەتی سیارەم هەیە ئەو نیەتی بەڵام ئەوەی کە ئەو هەیەتی من نیمە مەسەلەی قەناعەتە ئەو قەناعەتی هەیە من قەناعەتم نییە من تەماع وای لێکردوم دنیا هەموو وای لێ هاتووە نازانم بۆ ئا ئەزانم تەماعی دنیایە وای لێ کردویت ئا ئەوا نامورتاح بی. چیە بۆ ڕاوەستاوی؟ خۆ ناکوژی؟ بۆ بێ عەقڵم خۆم کوژم؟ کەواتە کاک ئەحمو نەسیحەتەکەم سەری گرت. ئاها چاوت لێیە ئەگەر یەکێک قەناعەتی نەبێت لەوانەیە توشی کارەساتێک ببێت ئەخر کابرا ماڵە هەتە ژنی باشە هەتە مناڵی ساڵحە هەتە ئیتر بۆ خۆت دەکوژیت واز لە وەڵا فڵان ئەمەی هەیە و فیسار ئەمەی هەیە و قەناعەتت بەوە قەناعەت. هەبێت کە خوای گەورە یاویتێ. قەناعەت زۆر گرینگە. قەناعەت. مامۆستا ئەو خەڵکە قەناعەتی نەماوە لۆیە سەیرکە کوشتن و دزی و کورە شتی وا دەبینی برا لەگەڵ برای ڕاست نەمایە پەیوەندی بە قەناعەتەوە هەیە. بە تەئکید. مامۆستا تەکنیکەکەش جوان بوو ها. تازە بوو. مامۆستا تو شتت پێیە ها؟ ئەی ئافەرم. مامۆستا ئەو جارە ئەم دیمەنەکەی باس دەکەم. ئادەی. پیاوی تەنگانە. ئێستا پیاوی تەنگانە زۆر کەم بووە. کەمە. بەڵام بەس تەمەشای ئەو دیمەنەی بکە بزانە ئەو پیاوە خراپە یان باشە. ئێستا تۆ action ەی بە من یا من بیەم بە تۆ؟ ئەتوو بدە. یەڵا action. یەڵا. نازانم تەلەفۆنی بۆ بکەم نەکەم نازانم لێی گەڕێم کوڕە با بکەم. وەرە وەڵا بە ڕیشیشەوە جوانم ئارەوەڵا. وەستا شێرزاد بابە وەستا شێرزاد پێ ساڵە ئەمری خوای کردووە جواب نایەمەوە یانی چی من بە دەستی خۆم ناشتم بۆ ڕەوزی داوە دووبارەی کەینەوە. وەڵڵاهی بە دەستی خۆم ناشتم. خوایە گیان خوایە گیان هێز و توانام بەیتێ بزانم ئەلو. ئەلۆ سەلام باشی کاک ئەحمەد؟ سەرچاوەکەم بەڕێزم. لەوە دەچێ کە من نەناسیت ئەمن خێزانی ئوستا شیرزادم. سەرچاوەکەم خوشکی بەڕێزی تۆ. وەڵا کاک ئەحمەد ئیشێکی زۆر گرینگم پێتە بەس وەڵای شرم دەکەم پێت بڵێم. هەرچیت هەیە من لە خزمەتتام ئەمر کە. کاک ئەحمەد عەفووە بێ بمبووری بەس ئەتویش وەکوو برای منی. بەس نازانم وەڵڵاهی چۆن بڵێم پێت شەرم دەکەم. خوشکی بەڕێزم چی ئەفەرمووی بڵێ بزانم. وەڵڵا کاک ئەحمەد ئەمن چەند جارێ عەمەلیاتم کردووە بەس ئەو پارە کە لە ماڵەوە ماومە ئیستا دوو هەزارێکە بەس عەمەلیاتی ئەم جارەم دوو ملیۆنە بەس کەسم نەناسی وەڵڵاهی تەلەفۆنی لۆ بکەم بەس لەبەرئەوە تەلەفۆنم کرد بۆ ئەنگۆ ئەتوانن یارمەتیم بەن؟ خوشکی بەڕێزم تۆ منە ناسیت؟ نەخێر ناتناسم. ئەی چۆن ئەزانی کە من ئەوم و ئەم ڕەقەمی تەلەفۆنەو چۆن دەست کەوت؟ ئەوە ڕاستی بێ من هەر نەمەزانی ناوی تۆ کاک ئەحمەدە بەڵام ئەوڕۆ سەیری ڕەسمەکانمە کرد زۆتر لە ڕەسمەکان لەگەڵ ئێوە گیریاوە بەس لە پشتی ڕەسمەکانا شتێکی بۆ من نووسیبوو کە ئافرەت هەر کاتێ هەر شتێکت پێویست بوو لە کاتێکە کە من مردووم ئەتوانی بەم ڕەقەمە تەلەفۆن بکەی و داوای هەر شتێکت بوێت بیکەیت ئەویش هەر وەکو برای منەوە دەتوانی متمانەی پێ بکەی لەبەر ئەوە منیش تەلەفۆنم بۆ ئێوە کرد کاک ئەحمەد ئێوە وەکو برای منن وەکو برای ڕەحمەتن یارمەتیم بن تکایە. ئەی بە سەر چاو کاکە شێرزاد خۆشەویسترین هاوڕێی من بوو. بێ خەم بە. چیتان پێویستە من لە خزمەتتانم. زۆر سوپاس کاک ئەحمەد کە یارمەتی ئێمە دەدەی زۆر سوپاس بۆ هەموو شتێک وە زۆر سوپاسیش کە دڵی منت نەشکاند وە وەکو خۆشکی خۆت یارمەتیم ئەدای. خوشکی بەڕێزم مادام وای لێهات ئێوارە لەگەڵ خێزانەکەما یەین بۆ ماڵتان ئەو بڕە پارەیەشە بۆ ئەهێنم کە جەنابت پێویستە هەر شتێکی تریشە پێویست بوو من برای تۆم. هەزار ڕەحمەت لە گۆڕی مێردەکەم کە هاوڕێکی وەکو ئێوەی هەیە زۆر سپاست دەکەم کاک ئەحمەد. هیچ سوپاسی ناوێ من لە خزمەتتانم جارێ خواحافیز. خواحافیز کاک ئەحمەد خوا خێرو بنوسێ دەست خۆش بێ. ئای خودایە لەم عەیامەیا حەیا و حورمە زۆر کەم بۆتەوە سوپاسگوزارم کە ئاوا منە هێشتۆتەوە. خۆزگە هەموو ئینسانێک ئاوا بەوەفا بوو با هاوڕێت بێ با دراوسێت بێ با کەست بێ خزمت بێت لە دوای وەفاتی لە دوای مردنی ئەبێ ئاوا بەوەفا بی بۆی ئەی ئافەرم. دەست خۆش بی دیمەنێکی زۆر جوان بوو مامۆستا. گیان. پیاوێکی فێڵباز کلاوچی حازری ڕۆڵەکەی ببینی؟ ئەی بۆ نا؟ مامۆستا دەوری پیاوی باش دەبینی دەوری پیاوی خراپیش دەبینی. ئەکتەر ئەبێ هەموو دەورێ ببینێ چاک خراپ بەرز نزم. زۆر باشە حازری؟ بەڵێ بەڵێ. ئاکشن! ئەزانی چەند ئەزیزی ئەزانی چەند بەڕێزی لای من نوریە نوری دراوسێمان ئەوە حەپسەش ئەڵێ زۆر سەلامی لێ بکە. ئەرێ من لەکوێ سلاوم کرد. ئەمر کە کاکە نوری. بە جدیتە؟ ئەرێ کاکە تۆ لە خۆتەوە بۆ عینوانی ماڵی منەی بە خەڵکی؟ من پێم وتوی ڕام سپاردویت تەکلیفم لێ کردویت دەستێ خۆش نەبێت دەبڕێ دەی خوا لەم لەم دەقێشە مەرحەبایم نەکەی خوا حافیزی نەبێت. چی بووەوە؟ نوریە درێژی دراوسێمانە عینوانی ماڵی منی یاوە بەو دوو زەلامەی کە من قەرزم لێ کردوون ئێستا لە درگایە من قورس گوێ ئەی بۆ قەرزت کردووە؟ ئیتر ئیشم پێی بوو ئەزانی چۆن سەیری کە ئێستا کە لە درگایە نابێ یەک شتم بۆ بکەی ژنەکە بڵێ ئەم مێردەم تووشی فوقدان زاکیرە بووە تووشی زەهایمەر بووە تووشی نەخۆشی لەبیرچوونەوە بووە. تۆ بزا تووشی چیم ئەکەی هەر ما درۆ بکەم. ئەی قابیلە عوسە شەری باوکت قەرزەکانم بۆ یاتەوە؟ ئیحترامی خۆت بگرە دە تەواو باشە؟ قسە نەکەی ئەی حەزەکەی تەڵاقێ بەم جیا بینەوە ئێستا لە درگایەن ئەو درۆیەم بۆ بکەی چیم هەقی نەبێ دەکەی؟ درگایە ڕاکە باشە باشە. تووشی نەخۆشی لەبیرچوونەوە بیرت نەچێت باش. دە بڕۆ وایە چی بکەم ئێستا من چی بکەم ها ئێستا درۆی چیان بۆ بکەم؟ کاک ئەحمەد سلام علیکم ئەمە 360 سلام علیکم 361 پیاوەکە میوانمان هەیە میوان کێ دراوسێی تازەیە باش کاک ئەحمەد بەخێر بێن ئینشەڵا ڕاستە بیتەوە بەخێر بێن دانیشن ئەمانە کێن کاک ئەحمەد چۆنی باشن چێڵی نامان ناسیتەوە کاک ئەحمەد نەوەڵا ئێوە من چۆنە ناسن بۆ ئینجا بۆ هاشامان لێ ناکەی کاک؟ با پێتان بڵێم بەڵێ. ئەو نەخۆشە، تووشی نەخۆشی لە بیرچوونەوە بووە. ئەمە لە کەیەوە؟ دەمێکە. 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 ئەڵێم من محەمەدم محەمەد. کام محەمەد؟ ئەوەش سامانە. بەخێر بێی کاک فەتحوڵا. ناناسم. کاک فەتحوڵا کێیە؟ زانم بەخوا من ئاگام لە هیچ شتێک نییە بۆ زانم بەیانی چیم خواردووە. کاک ئەحمەو ئەگەر بتەوێ بەو قسانە فریومان دەی ئێمە زۆر زۆر لەوە باشتر لە تۆ تێئەگەین کە تۆ چیت. نازم یاخوا بەخێر بن. ئێمە بۆ پارەکە هاتووینەوە. پارەی چی؟ کاکە من 50 وەرەقەم دایتێ بە ناونیشانی ئەوەی لە ناو قەیسەری بووی ئەشیات کڕیبوو وتت پارەم لێ بڕاوە 50 وەرەقەم بدەیە ئەتدەمەوە. قەیسەری من لە ژیانما نەچوومەتە قەیسەری قەیسەری لە کوێیە؟ ئەی قابیلە درۆ لەگەڵ بکەین بوختانت بۆ کەین؟ بیرم نییە شتی وا نییە. کاک ئەحمەد تۆ بڵێ ئێمە لە خۆمانەوە بێین یەخە بە تۆ بگرین و پارە لێ بسەنین؟ ئەخر نازانم من هیچ شتێکم بیر نییە نازانم ئەوەی کە ئێوە باسی ئەکەن زۆر زۆر عەجیب و غەریبە لای من. ئێمە پیاوەتیمان لەگەڵ کردی کاکە 50 وەرەقە مایتێ برام وتت بە ناونیشانەی وتە سەیارە ئەکڕم بۆ سێ مانگ فەرموو کاکە ئەوە ئەوە چوار سێ مانگیە. من وتم سەیارە ئەکڕم ئێستا نازانم شتی وا نازانم نایە بە خەیاڵما من. کابرای زۆر سەیرە ئاخر تووشی نەخۆشی لەبیرچوونەوە بووم. تۆ خۆت تەواو نیت یان نا نا فقدان زاکیرە زەهایمەڕ. ئەزانی چی ئەگەر بتەوێ بەم شتانە هەڵمان خەڵەتێنی ئێمەش ئەوەنە مناڵ نین بەم قسانە هەڵخەڵەتێنی. وەڵاهی من هیچ شتێکم بیر نییە و نەخۆشی لەبیرچوونەوەم و. باوەڕتان هەبێ قەناعەتان بێ تووشی نەخۆشی بووە. وەڵاهی براژن من نەخۆش بم ئەم نەخۆش نییە ئەوە منی ناسم چ ماڵێکە ئەوە بۆیە وا لە خۆی کا بۆی پارەکەی مە نەیتەوە کاکە گیان گوێ بگرە سوێن بەخوا ئەو پارەیەم نەیتەوە ناڕۆم ئەتکەم بە پارە چونکە من پیاوەتیم لەگەڵ کردی چاکەم لەگەڵ کردی. هیچم بیر نییە هیچم بیر نییە ئەوە ئەو ژنەم شایەتە کە ئەچمە دەرەوە دراوسێکانم هێننەوە ماڵی خوانم لە بیر ئا جا دە با بیرت بخەمەوە من و تۆ بەیەکەوە دوکانمی دوکانێکی فەلافلمان دانەنابوو. من؟ ئا ئا تۆ ئەچویتە بازاڕ کامە نۆک ڕزی بوو کامە نۆک خراپ ببوو ئەتهێنا لە مەکینە دەدا و ئەتهاڕی و ئەتکردە فەلافل و دەرخواردی ئەو خەڵکە قوڕبەسەرە دەدا. من؟ ئا ئا تۆ. نازانم من ئەو شتانەم هەر بیر نییە فەلافلی چی بەو نۆکی. ناونیشانەی هەتا مەتعەمەکەشیان پێ داخست. ئا ئا منیش من مەتعەمم هەبوو؟ هەتا ساحێبی ئەو عەقڵ و خووڕەوشتە بی بە حەیاتی خێر لە خۆت نابینی. ژیان بە فێڵ و فڕ و تەڵەکە ناچێتە سەر. باش با من بە بیرت بێنمەوە. ئەی بیرتە بەیەکەوە تەلەبە بووین لە مەکتەب هەموو تاقیکردنەوەیەک جەنابت قۆپیتە کرد؟ ئا مامۆستا ئاها دەستێک لە گیرفاندا قۆپێکی دەرهێنای. من قۆپیم کردووە ها؟ بەڵێ بەڵێ تۆ. من ئەسڵەن تۆ هەر ناناسم تۆی کێی؟ جارێ برادەرم نیە سەری ئەونە زل بێ هەموو برادەرەکانم سەری بە قەدەر گوێزێکە. ڕاست دە دەکەی. باشە خۆ من نەناسی من من محەمەدم محەمەد محەمەدی هاوڕێی سی ساڵەت. سی ساڵ ڕەفیقی منی؟ ئا. من یەک محەمەوە ناسم سمێڵی ئا ئەمە نابێ. نا من بیرم نییە من شتی وا نییە ئێوە ڕەفیقی منین بەخوا تەلەفۆن بۆ پۆلیس دەکەم ئەڵێ بەمانە هاتوون هەڕەشەم لێ ئەکەن. دە باشە سامان با من شتێکی تری بیر خەمەوە. فەرموو. بیرم نایەتەوە. براژن. بەڵێ چی بووە؟ ئەگەر بەمە بیرت نەکەوێتەوە قەت بیرت ناکەوێتەوە. بیرت دێ جارێک 30 وەرەقەت لە من داوا کرد وتت ژنێکم لە بەغا هێناوە پێویستیم بە مەساریف هەیە و ئەی ئەمانە. کوێر بم ژنت هێناوە؟ ئەم ژنەت هەر ماوە؟ کورە ژنی بیپرسی من؟ ژنی چی ئەی هاوار بۆ خاتری کوا ئەمە ئێوە هەر ناناسم من ها ئەمە چییە بۆ من ئەمەشت بیری هیچ کردووە؟ شتێکم نییە بەخوا نامان ناسی؟ ئەمەشت کردووە؟ خودان زاکیرەم هەیە. ئێستا زاکیرەت بۆ دێنمەوە. ئەوە چی هەڕەشەم لێکەن بەخوا تەلەفون بۆ پۆلیس دەکەم ئەڵێن زەهای مەڕێکەوتان خەریکە لێیەن. هەسە. ناتوانم من هەسە. تووشی فوقدان زاکیرە بووم. تەلەفون بۆ پۆلیس دەکەی؟ تۆ شت کرد بەسی زاکیرە زاکیرە. ئەو کەرەوەی کێو کارەبای کوژانەوە. شەرحی کەم؟ نا نا کاکە دەتەوێت دیمەنەکەی ببینین ئا. حازری؟ ئەرە وەڵا. یەڵە با بیبینین. ئەکشن. الفاتحة. یاخوا خوا عەفوی کات. ئەڵێم بەخوا باش بوو هاتی دەبڕۆ با بچین ئەو جەنازە بنێژین یارمەتیمان بدە. ئەرێ بابە جەنازە ناشتنی چی؟ ئەو جەنازەیە نابێ بنێژرێت. ئەی باوتان قەرزاری منە. چی؟ پێش ئەوەی ئەمری خوا بکات دە وەرەقەم ماوەتێ دە وەرەقەم بەنە و جەنازەکە نێژین. قەرزی چی؟ قەرزم ماوە بۆ باوکتان. کێ وتی قەرزی بەرێ کاکە؟ من قەرزم ماوەتێ دە وەرەقەم بەنەوە جەنازەکە بەرم بینێژن. ئێ باشە ناکرێ بەخوا نایەڵم. ئێ ناکرێ دوایی بێ ئەم مەوزوعە؟ بابە شتی وا چۆن ئەبێ؟ تۆ خۆشەویستی باوکم بی هاوڕێی باوکم بی ئەولماتی ئیسە بێ لەگەڵمان بینێژی. ناهێڵم دەست لەو جەنازەیەوە بن نایەڵم بینێژن هەتا دە وەرەقەم نێنەوە. برام با حەیامان نەڕوات عەلاجێ بکە. هەتا ئەو دە وەرەقەیەم نەیەنەوە ئەو جەنازەیە لەم ماڵ ناچێتە دەرەوە. چی بکەین کاکە؟ تۆ زانی چی وەرە با دوو قسە بکەین. کۆبوونەوەیە؟ ئێستا دێینەوە. کاک تۆ جەنابت کۆمپانیات هەیە 24 سەعات پێکە لە ئەوروپا پێکە دێرە بۆ تیجارەت و کەسابەت مەزرەعەت هەیە ئیشی حەیوانەکەیت نازانم چی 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 بۆ بۆ نایدیتەوە کاکە تۆ لە من باشتری وەزعت زۆر زۆر لە من باشترە. یعنی چیە بەخیلیم پێ بێ من بەخوا من دەزانی چیە تاقەتم نیە من یەک فلس نادەم نەوەڵا نیە من وەڵا ئەو جەنازەیە بۆ گەن کە یەک دینار نادەم باوکی تۆیە باوکی منیشە قەت پەنا سەرت بیدەی وەڵا زیاتر باوکی تۆیە دەی بەخوا من دینار نایەم تێگەشتی برا گەورە نی تۆ کاکە باک برا گەورەش مەسئولی تۆ بیدەیت وەڵا یەک دینار نادەم ئێ تۆ لەم وەزعە لە من پارەم نەدۆزیوەتەوە کاکە نایە نایدەی چیە وەرە وەرە کاکە یەک دینارمان نییە چیەکە یعنی ئاوا دینارێک نایە نەوەڵا دەی بە حەیسیەتم بە ناموسم ئەو جەنازەیە ناچێتە دەرەوە تا ئەو دەوەرەقەیە نەبڕم وەڵای برام دە دەسکەی ناخشێنی. ئەی دەمزان. ئەزانی چی جەنازەکە بەرە گەرنت خۆش و ئازا بێ بەخوا یەک دینار نادەم من. ئاوا باش باش. من پارەکە دەدەم. یەخوا عەمرتان نەمێنێ یەخوا داڕزێن لەشتان داوەشێ باشە. بۆچی؟ لەسەر دوو کوڕە کچەکەم پارەکەی بۆ با. ئێ باشە خوشکم تۆ پارەت لە کوێ بوو؟ زێڕەکانم دەفرۆشم و قەرزی باوکم ئەدەمەوە. یاخوا عەمر کورد بن باشە بۆ خاتری پێخەمبەر بۆ مەعلوماتتان باوکتان قەرزاری من نییە ئەمە خطەیەک بوو بە ڕەحمە بێ ئەو بۆی دانام وتی بڵێ شتێکی ئاوا هەیە بزانە کام لە کوڕەکان یا کامیان پارەکەت ئەیاتەوە ئەو میراتی کە لای من دایناوە پێشکەشی ئەوی کەم باوکتان پێنج دەفتەر دۆلاری لای من داناوە. پێنج دەفتەر؟ بەڵێ. پێنج دەفتەر؟ بەڵێ. جا کەواتە پێنج دەفتەرەکە بوو بە نسیبی خوشکەکەتان. مامۆستا بەڵێ. هیچمان ماوە؟ وەڵاهی بۆ ئەم هەفتەیە هیچمان نەماوە. تا ئەڵقەی داهاتوو هەفتەی داهاتوو بە بڕگەی جوان و نوێوە دانیشن بەخێر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.